دوای جارێک لە دواخستن لە بەخشنی ئەندامێتی فەرها تۆفیق، ئەو ئەندامەی کە کورسەکەی بە برابەشی لەگەڵ سێ حیزب وەرگرتووە، بەڕێکەوتن دەبێت لە نیوەی خولی ئەنجومەنی پارێزگادا بدرێتە حیزبی شیوعی وەک ئەوەی لەسەری ڕێککەوتبوون. کار بە ئەجەندا کاکەین کاک دکتۆر، کاک دکتۆر تۆ بە یارمەتی. ئەو ئەندامەی لیستی هاوپەیمانی لە حیزبی سۆسیالیست لە 13,000 داوای بەخشینی کرد لە ئەندامێتی ئەنجومەن، بەڵام ئێستا پەشیمان بۆتەوە. پێتان خۆشە جارێکی تر ئەم بڕگەیە دوا بخەین بۆ کۆبوونەوەی داهاتوو، فەرموو کێ لەگەڵ ئەمەیە بادەسەڵ بڕێت. فەرموو. بەڕێزیانی قالەیان ناوە، ئیتیفاقی حیزبەکان هاتووە بۆمان، موری هەرسێکیانی پێوەیە، بەڵام بەڕێزیان ئەو بینیتان لە کۆبوونەوە کە ئیستیقالەیەکی کە یاواڵێ من داوای بەخشین ناکەم. بەپێی ئەجەندای کۆبوونەوەی ئەنجومەن لە سەرسەرۆکی ئەنجومەن پێویست بوو دوورخستنەوە یاخود بەخشینی ئەو ئەندامە بخاتە دەنگدانەوە، بەڵام لە جیاتی ئەوە دەنگدان لەسەر ئەو کەیسە بۆ کۆبوونەوەی داهاتوو دواخرا. جێگری سەرۆکی ئەنجومەن ڕای دەگەیەنێت. سەرۆکی ئەنجومەن پێچەوانەی ئەجەندای کۆبوونەوەکە مامەڵەی کردووە. بەڕێزیان بە ڕەحابەی سەدری خۆی لە 13 سێ ئیستیقنامەی دەست لە کارکێشانەوەی پێشکەش کردبوو بەدانخەوە. سەرۆکی ئەنجومەن لە پەیڕەوی ناوخۆی ئەنجومەن لایدا نەیتوانی ئەمەلیەکە تێپەڕێنێ، نەیتوانی پرۆسەکە بخاتە دەنگدانەوە بۆ ئەوەی شەرعیەت بۆ دەنگی ئەندامانی ئەنجومەن بێ. بۆ ئەم مەبەستە حزبی شیوعی مافی خۆیەتی سکاڵای یاسایی لەسەر هەم حزبی سۆسیالیست و هەم لەسەر ئەنجومەنی پارێزگای سلێمانی تۆمار بکا و ئەو مافیان بۆ بگەڕێتەوە. حزبی شیوعی کوردستان ڕای دەگەیەنێت سەرجەم لایەنەکان پەیوەست بە ڕێکەوتنە سیاسیەکانەوە، بەڵام فەرهاد تۆفیق بەبێ گەڕانەوە بۆ سەرکردایەتی حیزبەکەی بڕیاری داوە کە واز لە ئەندامێتی ئەنجومەن نەهێنێت. ئەندامێکی کۆمیتەی ناوەندی حیزبی شیوعی کوردستان ڕای دەگەیەنێت ئەوان ڕێکاری یاسایی دەگرنە بەر دژی سەرۆکی ئەنجومەنی پارێزگا و حیزبی سۆسیالیست. ئێمە داوامان وایە لە ئەندامانی ئەنجومەنی پارێزگای بەڕێز کە ڕێز لە ڕێکەوتنی سیاسی نێوان لایەنە سیاسیەکان بگرن و لایەنگرێتی نەکەن بە تایبەتی سەرۆکایەتی ئەنجومەن. ئێمە هەموو ڕێگەیەکی یاسایی سیاسی ئەگرینە بەر بۆ ئیستیحقاقی خۆمان و داوامان وایە لە حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان هەڵوێستی خۆی ڕوون کاتەوە لەسەر ئەم مەسەلەیە. کێنەن زانیویەتی کە حیزبی شیوعی لە پێناو دەستبەردەربوونی فەرهاد تۆفیق لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کورسەکەی لە ئەنجومەنی پارێزگای هەڵەبجە داوە بە حیزبی سۆسیالیست، بەڵام لە ئێستادا کاندیدەکەی حیزبی سۆسیالیست ئامادە نیە واز لە کورسیەکەی سلێمانی بهێنێت. گۆران عەبدوڵڵا، کێنەن سلێمانی.